الرابع الحسن هذا هي كم كومين كرة الصلاوي اللي بالرابع الحسن كرة الصلاوي اللي بالرابع الحسن كرة الصلاوي تان اللي بخير بين بخير بين هاي أواني دستان لسر دلتان بوترسان أمشو ريال مدريد قولي لي بكري بخير بين هاي أواني تاوريبون ريال مدريد إيش قولي لي بكري يعني أمشو بینری کوردی بو بدو بشو بشی کی اترسال وی ریال مدرید گولی لیا بکری بشکی تریشی اترسال وی ریال مدرید گولی لیا نکری بز لکوتا یکه او بشی که اترسال وی ریال مدرید گولی لیا نکری ترسکی راز انجا سلاوتان لیبی هلو کاک مجید فخردین سلاوتان لیبی امرو کاملا یاری زور زور من برکت براستی یاری کن زور زور بو براستی اگر بخ بچه‌ک با تاویاره کنه بخشینین دوای بلسرته ل ریال مدرید اورس پیپکن ریال مدرید دمیک بولم ورزه کلین شیتی نه بودم می بولم ورزه ل دروی یاری گای خو گولی دیکرا ریال مدرید یاری پیشو تو ز تعادل بو یکمی ریزبندی ل دزدا کریم بنزیمه ایتانه بو یعنی کومل شتی اولن بابتن رویا پیویستی به برنوی یک بولم لمیاریه پیش کلاسیکو اما نه همه گرنگ بو امرو ریال مدرید کنترولی که باشی یاری کرد یعنی همو هنگاوکانی باشو بلام او بو گولی دومی بو نه اکراو کتای بیاری که بیانی یعنی کشی ریال مدرید لمیاریه ایتی لفرسته که لسرتای جیمی دوم براسی سه شوتیان لسر یگلیان نه اچو گولکو ایتی بس وکو یاری که شاختر لچامپیونز لیگا ریال مدرید هولی زور زور باشی دا ك جولد علي جولد يعني امره من دي ختي ميليتاو ما واز دو بين كجول كيكر بلا ميليتاو لدوا واستي شي زور زور برزي باش كشكل مودريش زور زور باش بو تشواميني كما فينغان بدلنا بو جا هينيش مشكلي لك اوا هبو انشيلوتي هاواري كر باسات يكودو ان زور كر بس كز راينا كر بو بيشتي ديفا كاتك كريم بنزيما تيابيه تو باكورك دي یاری زن هر راکا با پشتی دفاع اویتیانه بود لبرو تو سک علاوه مشکلی گلی دومیانه بود ایتر ریال مدید قلقیان پیودیه بود لکوتا اگه اترسان گل که انلیه بکره تو بلام براستی خیتافی اوی پیشکش نکر که گل که لبرو ریال مدید ببیش کشه سرکوتنی ام سخالیم یاریه جاواز بود لیاری کانی تر لوی قبل ریال مدید یاریه کی با امانوت ریال مدید ها جانان امانوت یاریه کی باشی نکر بزاوی گل کانی کر بزدم یاریه بعکسه هم کنترلی یاری هم یاری کی باش هم گولی کدو هم هری گولی زور باش چم بود روز بو بالا میتر دو یاری لسر یک تو گل چون هلی گولی زور فوتینی چشنی بالا با نه به بس یاری لسر یک با یاری داتو برابر به شختار او نه با کلاسیکو او رونه اله برو ریال مدید نه به امشتک به بر دوام به اما سبارت بر ریال مدید دوایی دیم و سر موضوع کانی تر بس خواب با اشتکانی ترم لبیر نچه دوایی گلی من نیده سر ام رو یاری با قوتی زور زور تیابو یعنی چلسی با سه گولی بیاولام لولف زیبرده و چلسی با دوم یاری با سه گولی بیاولام کشی نبو اما هنگاوی چی گرنگه با چلسی با پیهی کلم یاریه یا کامل گرانکاری باشی کرد یعنی چالوبه یاریه کرد ککوریاری که اسپلیکیوتا یاریه کرد لفتسچیگ یاریه کرد هر وها پولوسیج گالاگا امانه همو یاریانه کرد بردوی کی باش روی مدونه اوت پاند که باس من کرد که وولفز ویرانه من سیتی به چوار گولی بیه ولام لساو سامتنی بردو هالند هم یاریه گولی کرد تو بکیه بشیشه ایتر لو یاریه فودن سوپر بو کانسیلو زور زور باش بو دیبروی نوکو خوی یاری که زور باشی که برنازو سیلوا جوکر بو بلا میتر دوای یه مسیر اینه کن که اکشه این رو رسمه کن بلاو کمو بسر چاو اوش با من جی سریز بو بلام لیاری که گرنگی روش دا که باسی که گزور حالا گره ایسی میلان با دو گولی بیا ولام لیوانتو سی بردو براستی زور زور لام سیره براستی زور لام سیره پیش هموش تی هن درانی یوانتو من لیست با دو آوا ایتی دستم لم یوانتو سی الیگریش تو یعنی ام یوانتو سی الیگری لو تی الیگری گر راوتوانی لتی پی بقوت نباتو يعني لياري بقوته كان ويرانا برامبر بولونيا ومكابي حيفا سكوت بلسني بلام لياري كان انترا ويرانا براستي تي باكتان وضعي زور زور خرابة اي لبرامبر دا اي سي ميلان ياري كي زور زور باشي كرد اي سي ميلان روحيتي كي زور زور باشي اي سي ميلان غريغني كي ياري كي ياري ناكا يعني ياري خيرا سريع
تیو هرناندز گرابو رولی کی زور زور باشی هبو ابراهیم دیاز گولی کی بونوسی تو بگا خاطر لا تو بناوت بناوت اروا خو ابراهیم دیاز رافائیل لیاو نبلی نو سریا رافائیل لیاو زور زور باشو من زورم بدل بو رافائیل لیاو جیرو خراب نبو یعنی تو موری حمله دفاع هم گولی کی شیکرد براسی میلان با کوالیتی او بیاری زنانی که ایتی رخنی توش بوله برام بر چلسی بلا ما ها چی لیو بانتوست کرد والله افرم دو گولیه بو کتا یکی هر میلان و چومیه برد نه نه میلان براستی لخولی ایتالی شایسته اوه یک هندران اوه بو کن معنی پیولی توانی ویتی بس ایتر لبرام برده الیگری تا به هیوه بیلی تا کتایی به یعنی نزنم الیگری برو چو اروات زور زحمتم تی بباره خیرتانه بزور زور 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 زحمته ام دی به بور رخ تو هر والا دیر کلاسیکر بینی من بایرن و دورتموند به دو گل با اکسان بون لکوتا یکی دورتموند دو گلی کرد بایرن زور تو ربون نایچ یهین اولیور کان زور زور تو ربو بابین لای رسم کان بابین لای کامنت کان بابین زاین چی من هيا ل موضوع کان ام شوا پاریس سن ژرمن جیاری هبو براسی پاریس به گل کوتای هاتو سرجو راموسش کارتی سوری ورگر دوایی ملای کومنت کانتان با مش خیلی سر شاشکه نو کو بیریب کن سرجو راموس کارتی سوری ورگر با برادرانی که دمه که آگاین لینیا براسی دمه بونه من بینی با راموس بلا نزم هستم کرد کارتا که مستحق نبو نزم یه قصه کردو نزم اگه قصه چی خرابی کرده بی بس قصه که هیچ نزم نوعه بو یک سر نو جیوان کارتی سوری و زور زور لایسیر بود یعنی راموس او دیمنی زور زور لایسیر بود دوایی یه مصر وردکاری لای پرسیار کانتان یه ملای موضوعی هینکان یعنی یه کلم شتانه بونمونه هالند هالند یسه خوانی 15 گوله لپریمر لیگ 5 گولی هی لچامپیونز لیگ 20 گولی هی واتا هم پیلاوی آلتونی پریمر لیگ باتا و هم گولدن بود اگه اروپا شا باتا و یعنی هر دو پیلاو آلتونی که اروپا و پریمر لیگیشی بود دابنین چوارم ورز بدو یک ده هالند 20 زائد گل تومار دکات او 20 تومار کرده ورزی 2019 2020 40 یاری 44 گل ورزی 20 21 41 یاری 41 گل ورزی 21 22 30 یاری 29 گل ورزی دو امس ام ورزه 13 یاری 20 گل هه 134 گل 124 یاری ده ماکینه گل امه ماشاءالله لیبه امرو گل شیفودن بلم گل کی شی زور زور جوان بو بیر من نچت با بین اولای موضوع اکانی خو من با بین اولای بابت اکان من با بین اولای کومنت اکان من جواب زانین ریال مدرید ریال مدرید که که سال که که بو هر باسی ریال اکی تو سی کومنت اکان که سی کومنت اکان که کوان جمهوری خول اکانی تر براستی ریال مدرید مدریچم زور بدل بو چو امینیم کم بدل بو بلا میتر انچلوتی سور بوله سر ویاری پیب که آسی چو امینی چو بو چو امینیم زور بدل بو والوردی یک شوتی لیا او گل بوده او گل بوده جای سم من سلاو کا گیوسف سلاو تان لیبی حالا اگر برشب بدو رونالدو بایده یه لیبا بین لبازاری سنه حالا رونالدو نه ایتا برشبان و برشبانش رونالدو نکره ام دوشه زار تار لیگ دورن تکایا شتی سیر مالن ونیت خواه رونالدو برشبانه دوشتی زار تار دورن لیگا بجی ریال مدید بجی والوردی حتی برسلونا والوردی که والوردی چی که یکمی لالیگایا که یکمی لالیگایا ریال مدرید للودکه دایا که یکمی لالیگایا و برادر بجی اگر ریال مدرید للودکه دایا براستی ریال مدرید 22 خالی هی برسلونا 19 خالی هی اینجا ایمه امانه وید لیتان ناشار بو من لیتان ناشار بو من چاورم سبینه برشلونا بی باتو بو لیم پرسه بو لبروی ریال مدرید و برشلونا اما ابرون بو کلاسیکو هر دوچیان یک خالیان هبه اما برشلونا و ریال مدرید به 22 خاله و هر دوچیان برون بو کلاسیکو او کتا من آبا مرتاحی سیرکم الله زور مهمه کلاسیکو لبرو چاورم برشلونا بیانی لسلطا بیگو بی باتو همو من بیانی برشلونا وایا چه یکمی لالیگایا مالیان او تالولایا اما رسی باشه والله انچلوتی غدری لازاد کرد اما چه والی ارکان سلمان
ئەرکان سلمانە لێ ئەنچیلۆتی قەدری لە هازار کرد. بەڕاستی بەڕاستی یەکشتان پێ بڵێم. ئەنچیلۆتی یاری پێناکە غەدری لێکە ڕاستم لەگەڵتان. بەڵام پێش یاریەکەی ئەمڕۆ هەواڵێکم بینی زۆر لام سیر بوو. ڕۆبرتۆ مارتینێزی ڕاهێنەری هەڵبژاردەی بەلژیکا لە دوایین لێدوانی چاوپێکەوتنیە ئەڵێ من ئاگاداریدایە هازار جۆ بگرن. ئەڵێ هازارد پێش یاریەکەی هۆڵندا من پشوو ماوەتێ بڕوا لە ماڵەوە لەگەڵ ماڵوم ناڵەکە ئیسراحەت بکە بەڵام سیرەکەم چوو بۆ نادی بۆ یانی شەوانە و لەوێ ڤیدۆی بڵاوبۆتەوە. ڕاهێنەری بەلژیکا ئەڵێ هازارد ئەمە دوایین جاری بێ پێش یاری بەلژیکا بڕوا بۆ یانەی شەوانە ئەگەر دووبارەی بکاتەوە سزا ئەدرێ. ئەڵێ هازارد کاپتنی هەڵبژاردەکەمە ئەستێرەی گەوری هەڵبژاردەکەمە بەڵام ئەبێ چۆن دەڵی لە یاساکان دەرنەچێ ها چاولێ هازارد چاولێت تو لەلایەکەوە وێرانی لەلایەکەوە نادەکە و یاری و پێناکەن لەلایەکەوە لە منتەخەب بە ناچاری ئەبێ دانیش لەلایەکەوە لە ڕوو جەستەیی و ئامادەنین پێویستە بە پشووە پێویستە بەوەی تەمرین بکەی ماسوکە دروستکەی مەهارەیەکی زۆری هەیە بەڵام عقلی لەگەڵا بەکارانی سیرەکەی لەم هەموو وەزایەتی بۆ نادی شەوانە دەدانیشە دەدانیشە خوڕێکرد بەسەر خۆت و ڕیال مەدریدشە 160 ملیۆن یۆرۆیان پێیایی 120 نیە 160 یان پێیایی 160 ملیۆن یۆرۆیان پێیایی کەچی ئەزایکی لە شانسی ریال مەدرید لە بەختی پێرێز گرێبەستەکانی وەکو ڕۆدریگۆ و چوانین ناوی چییە ڤینیسیۆس و ئەمانە دەرکەوتن ریال مەدرید ئیشی بە هازار دەما ئەگەر ئێستا ریال مەدرید ڤینیسیۆس و ڕۆدریگۆی نەبووە کەریم بنزیمە لە پێشەوە بە تەنیا بووە هازار بە ناچاری یاری بکردایە و خراپ بووایە و ئاوانەی ئەبوو بە کێشە لە ریال مەدرید بەڵام ئێستا باشی ڤینیسیۆس و ڕۆدریگۆی وای کردووە کە خەڵک بیری هازار دینی ئایجینا خەڵک باسی کۆتینۆ کە ئەڵێ گرێبەستێکی گەورە بەرشلۆنە زەرەری کرد زۆر زۆر لە گرێبەستەکەی کۆتینۆ وێرانترەوەی هازارد زۆر لە گرێبەستەکەی ئێستا لەم دەقەیە گرێبەستی عوسمان دیمبلی سەرکەوتووترەوە لە گرێبەستی هازارد بۆ زانیاریتان بۆ زانیاریتان عوسمان دیمبلی ئێستا گەڕاوەتەوە یاریەکە گۆڵەکە تەسیری هەیە یاریە خراپە یاریە باشە بەڵام هازارد هەر یاری ناکە ئەنچیلۆتی یاری پێناکە ڕاستەکەی بەڵام ئەوانی کە لە پێشەوە یاریەکەن باشترن وڵای ڕۆدریگۆ و ڤینیسیۆس لەو باشترن وڵای ناوی چییە ڤالڤێردی یاریەکە لە باڵی ڕاست لەو باشترە حەق بڵین ئیتر من لەناو ڕیال مەدرید دانیم چوزام لەوە چ ئەنچیلۆتیش لەبەر دوو شتی ئاوا لە هازارد تووڕە بێ لەبەرەوە هازارد زەرەرێکی گەورەی یاوە لە ڕیال مەدرید بەڵام کێشەکە شانسی لەوەیە پێرێز ئەوەیە کە ریال مەدرید ئەباتەوە ئەگەر ریال مەدرید نەیبردایەتەوە وەرزی ڕابردوو چامپیۆنز لیگ و لالیگای نەبردایە هەموو عالم باسی هازارد دیەکرد ئەیان و گرێبەستە فەشەلەکەی زۆر لەوەی گریزمان فەشەلترە وایەوە نیە ڕۆنالدۆ بە بایەرن میونخ وەڵای برام نییە میلقاو یان ئاراوخۆ میلقاو چیە سبەی ئارسینال و لیڤەرپول باس بکە کۆمێنتمان بۆهاتوو کاکی من لێتان ناشارمەوە ئەلێ ریال بەبێ بنزیمە ناتوانێت مەدرسی دروست بکات ڕاستەکەی بۆکان نەو ڕۆڵی ڕاستەکە ریال مەدرید بەبێ بنزیمە یاریەک دووییاری کێشەی نییە بەڵام بۆ کاتی درێژخایەن پێویستی بێتی با یەک باسی خێرا یاریەکەی سبەینێ بکەم با یەک باسی خێرا یاریەکەی سبەینێ بکەم یعنی سبەینێ ئارسینال و لیڤەرپول ڕوبەڕووی یەکتریێ بنەوە لە دوای هاتنی یۆرگن کلۆپ 2015 حەو ساڵ لەمەوە پێش ئەمە یەکەمین جارە کە ئارسینال و لیڤەرپول لە ڕوبەڕووی یەکتری ببنەوە ئارسینال لە پێشتر بێ ئارسینال پاڵێوراوتر بێ باوەڕم پێ بکەن ئارسینال لە پێشترە ئارسینال پاڵێوراوترە ئارسینال باشترە ڕیزبەندەکەمان پێڵێ بارودۆخەکەشمان پێڵێ یعنی لە ئێستاە پێکهاتەی ئارسینال جێگیرترە لە لەم وەرزەی پرێمەر لیگا سالیبە ئاستی بەرزترە لە ڤیرجیل ڤان دایک ئەزانم ڤیرجیل ڤان دایک وەکو مۆرینۆ و گواردیۆلا ئەوانە کۆمەڵێکی زۆر دەروێشی هەیە ئاساییە من ڕێز لە هەموو کەسێکە گرم ئەگەر تۆ دەروێشی هەچ کەسێک بی من بەسم زمان ئەوەی کوتی وا ڕاهات یعنی بەسم پێی سەرسامی کاکە پێی سەرسامی با بڵێم تۆ بسەرسامی ڤیرجیل ڤان دایکی ئیعتیادیە بەڵام حەق بڵین لەم وەرزە سالیبە لەو باشترە ئارسینال لە لیڤەرپول باشترە لەبەرەوە بە دڵنیاییەوە ئارسینال
یاریەکی خێرا مارتینلی ڕوبرو ئەلگزاندر ئارنۆڵ دەبێتەوە، ساکا ڕوبەڕووی سیمیکاسە بێتەوە، لیڤەرپول چۆن یاریەکە، کلۆپ بە چوار دووسەیەکەکەی بەرامبەر ڕێنجەر یاریەکەیە بە چوار سێسێ، ئەمە نیشانەی پرسیارە. ئەو کلۆپ ئەڵێ ئێمە عیبمان نییە لە دیفاعا، پێشتریش ئەم نوقسانیانەمان هەبوو، عیبەکە ئەوەیە مەجال ئەین بە تیپ و چوب کاتە سەرمان، مەجال ئەین بە تیپ بێتە سەرمان، دەبە و خوایە کلۆپ مەجال بی بە ناویچە، مەجال بی بە ئارسینال بێتە سەر، باوەڕم پێ بکە ئیس ئاست دەکەن. گابرل جیسۆس ئیس ئاستانەکە، ئۆدیگارد، مارتینێلی، ساکا، لەبەرەوە ئاگاتان لەخۆتان بێ. وڵابراڵێم شۆ نەبوونی کەریم بنزیمە تاموچێش. اینجا پرسیارەکە ئەوەیە بۆ کلاسیکۆ بینوسەر مۆزوعی خۆمان، جەبار سەرکەوت ئەڵێ خۆتان بۆ کامپنۆ حازر بکەن، چی بووە؟ نازانم. ئەنتەر میلان نەنە باستۆری قسەی کرا لە کاکە من ئەو ڕسمەی گاڤیم بۆ سوبعەت داناوەم زانی ڕادیۆ بوو. سبەی پاشاو هاوڕەکە یەدەک دەبن محەممەد عەلی، وەڵایی برای من سبەی نێ لەو باوەڕیان پاشا یەدەک بێ، 90 دەقە بەرامبەر بە ئەو تیپیاری کە ناوی چی بوو قوبرۆسیەکە، میلیتاو تیپەکە ناوی میلیتاو نەبوو، ناوی هێن بوو، ناوەکەی من 22ش بێ ڕەخنێمان، ئۆمۆنیانی قۆسیا، بەرامبەر ئۆمۆنیانی قۆسیا 90 دەقە یاری کرد پاشا لەوە چێت. طبعا مانچستر ڕۆژێک زیاتر لە قوبرۆزمانەوە لەوێ جەوەکەی خۆش بوو، هەتاو بوو لەوێ مەشکان کرد، ڕۆژێ زیاترمانەوە بەیانی کێ یاریەکە، بەڕاستی مارسیاڵ و هین چاکبوونەتەوە بە ئەگەرێکی زۆر لەوانەیە مارسیاڵ یاری بکە. بەڵام من بۆ مۆزوعی پاشا یەک حەزم هەیە، حەزمە کرد لە یاریەکە لە سەرەتاوە برۆنۆ احتیاط بێ بۆی کریستیانۆ ببینم، چکم لە یاری نیوخۆسیاکەیە هەستم کرد کە برۆنۆ دانیش کریستیانۆ زیاتر لە ناو یاریەکەیا بوو، ئەوژش کە لەو شتانی ئەمێ ببینم، بابزام ئەوە چۆنە و نیە شتمان بۆ هاو دیبرۆین گوناحە حەقی دیبرۆین بخۆی، بەڕاستی گوناحە ئێمە لەبەر باسکردنی ئەم یاری زانانە حەقی دیبرۆین نەخۆین، هاکاکە دیبرۆین حەقێ ناخۆین. من بە تەنهاش بم باستەکمان بەیانی کوندێ یاریەکە، کوندێ بەیانی یاری ناکە، بەڵام لەو باوەڕیان بۆ یاری ئینتەرمیلان یا بۆ کلاسیکۆ یاریەکات. ئیتر کوندێ وابزانم لە یاری ئینتەرمیلان نین یاریەکە پیکی دیبرۆین بوو بە یەکەم یاریزانی مانسیتی بە درێژایی مێژوونەوە و 4 گۆڵ دروست بکا لە پرەمیەر لیگ پێش داوید سیلڤا کەوت کە 93 ئەسیستی هەبوو. دەبڕۆدێ ئەمە ئەو مێم وڵای کۆمنتەکان بۆ باسی دۆرتمۆن لاکەی کاک بیلال ئیبراهیم، تۆ هاندەرەکەی دۆرتمۆنی، وەڵای برایمن لە کۆتاییەکەیە من زۆر زۆر بە دۆرتمۆن سەرسام بووم، زۆر زۆر بەو ڕۆحیەتە بەو چوونە پێشەوەی بەو خێیانی هیچیان نەبوو بیدۆڕێنن، بەڕاستی لە یاریەکەشان خراپ نەبوون، لە سەرەتاوە لەو دەقەیەی کە بایرن گۆڵەکەی کە دۆرتمۆن باشتر بوو، لەو دەقەیە من وتم وڵای خۆسە دۆرتمۆن باشتر بوو بایر گۆڵەکەی کرد، بەڕاستی دۆرتمۆن یاریەکی باشیان کرد، بەڕاستی ئافەرم بوو ئەو هاندەرانە، یعنی سەرسام بوو. زۆر زۆر ئیبراهیم ئەدیامی هاتە ناوە لەو تاکەوە ئیشێکی باشی کرد، بەڵامی تر ئەو مۆدێست گۆڵێکی چاکیشی بەوتان، بەڵام گۆڵەکەی کرد. گرنگەوە بوو لە دوای 7 یاری 7 وابزانم هەڵە نەبم، لە دوای 7 یاری دۆڕاندن یەک لەسەریەکی بایر بردنەوەی بایر و دۆڕانی دۆرتمۆن، دۆرتمۆن توانی ئەوە ڕابکرێ بە تایبەتی کە تۆ 2-0 لە دواوە بووی. بەڵا ئافەرم بۆ دۆرتمۆن، ئافەرم بۆ دۆرتمۆن. باسم کرد بیلال ئیبراهیم، باسم کرد، باسی دۆرتمۆنمان کرد، باسی یاری بارسا بکە. بنزیما بۆ کلاسیکۆ یاریە کات سیڤەر ئازاد بەڵێ وەڵای کاک باهۆس من ئەمنە موتۆ تەوانێ میلان ئەو نە مۆسابی هەیە، ئەو نە مۆسابی لەوانەیە خەڵک بکاکەمە پاساوێنێتە بۆ میلان، پس بەڕاستی تیپەکانی ترسێرەکەی یەک یاریزانی یاری ناکە، دوانی یاری ناکە، کێشەی هەیە ئەو تا میلان یەک تەنەکە یاریزانی یاری ناکە، یعنی گۆڵچی پێکانی هەیە، بەرگری پێکانی هەیە، کایر پێکانی هەیە، کالابریە، فلۆرێنزیە، نازانم یعنی ئەم هەموو یاریزانە ئەمیەتۆ ئەم دووشە بێ ئەمیەتۆ ئەم تووشەێ بەڵامی تر گرنگ ئەوەیە، یعنی زۆر لام سیر بوو، نایەنە دواوە دیفاعی ناکەن،
دوو گۆڵیان لێ بکرێت دوو گۆڵ لە پێشەوە ئەم تیپە نایەنە دواوە. هاڵان کەی ئەبینم گۆڵ نکات وڵایی ئەو چی ئەو نامی ناردووە کاک ئەمالە چی دەرباز ئیبراهیم دەرباز نەچم ئەڵێ کەی هاڵان دەبینم گۆڵ نکات ئێستا پێتەڵێم ئێستا براو پێتەڵێ ئێستا براو پێتەڵێ هاڵان کەی گۆڵ ناکات. ئەمە یاری مانسیتی یاری داهاتوو لە ناو کۆبنهاگنە لە دانیمارک گۆڵەکات ناڵانێ لە چمپیۆنز لیگ یاری پێنەکات لەو باوەڕیان گواردیۆلا یاری پێنەکات یاری داهاتوو لەوانێ گۆڵ بۆ نەکات لە چمپیۆنز لیگ لە یاری لیڤەرپوڵا لە شانزەیدا پێویستەکە هاڵەند یاری بکە. بەڵام دوای ئەو یاری ئەرسنال دواخراوە بۆ زانیاریتان یاری لیڤەرپوڵ و مانسیتی شانزەیدا هاڵەند گۆڵەکات بەڵام لە یاری کۆبنهاگنە لەوانێ گۆڵ نەکات لە برایتن لەنا دۆرتمۆنیشی هەیە. باسی بارسا و سەلتا ڤیگۆ بکە بنزیمە بۆ یاری نەکرد وڵای بنزیمە سووکە پێکانێکی هەیە میلیتاو چۆن بوو وەڵای کاک ڕۆژیار زۆر زۆر باش بوو کەریم بۆ یاری نەکرد پێکانی هەیە مەمنونم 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 خۆتان گەورەن مەمنونم بۆ ئەو قسە خۆشانە مەمنون ئیدن هازار ناوبین ئەنیوز سەبتوز فۆرە فیس کێپین دەڕۆ بۆ پێنجەمین یاری لەسەر یەک ئەنچیلۆتی هازار دیاری پێ نەکرد پێنجەمین یاری لەسەر یەک پێنجەمین یاری بەڕاستی هازارد هازارد ئەزانم بڵێم چی نازانم بڵێم چی هازارد نازانم بڵێم چی ئەڵە سبێشەوە بەرشۆنە نایباتەوە نایباتەوە یەکسان دەبێت یان ئەدۆڕێ ئەم قسەم هەگرە بۆ سبێشە و کاچێنە محەممەد ئەبوو بەکرد زترانەوە گەروانە وا بێت دەسەکەی بە چاومانە گەروانە بێت دیار نامێنی ئەو کاتێککە کە پۆستمانەکە لەمان و یاریزانێکی بەرشەلۆنە پێکانی هەیە لە یاری منتەخەبەکان ئەم پۆستەی من سکرینکە ئەمانە هەمووی درۆیە ئەتانود ئەمانە هەمووی درۆیە ئەم پۆستەی من سکرینکە یاری بەرشەلۆنە ئایبیانی هەموو یاریەکەن ئەم چەند پنج پۆستی وامینی سە پنج بینی هەمووییکی ئەم پۆستەی من سکرینکە ئێستا بێ مۆبایلەکەم پڕ بۆوای لە سکرینی ئێوە بودای سێ دەکەم کەس دیار نەماوە کەس لە ماڵ نییە و ئەڕاوخۆی داما و ئەمەلیات کرا کوندێ یاری ناکە دیۆن یاری ناکە ئەم هەموو یاریزانە پێکانی یەکێ نەبوو بڵێ کاکە وەڵایی من ئەو قسەم کرد لە دەرحەق بە بەرشەلۆنە دەرحەق بە چاوی دەرحەقز بە یاریزانەکانی بەرشەلۆنە بە درۆزن ناوم بردن بە فێڵباز ناوم بردن بە تەڵەکە باز ناوم بردن داوای لێبوردنەکەم کەسێ نەبوو وا بڵێ کەسێ نەبوو پۆستێ بکا بڵێ وەڵایی من هەڵەم کرد بەڕاستی داوای لێبوردنەکەم هۆکاری یەکسانبوونی پاریس چی بوو یاریەکەم نەبینی لەبەری میسیتیانە بوو یاریەکەم نەبینی بەڕاستی بۆ خوای هیچ ئاگام لێ نەبوو بەڵام ئێستا ئەتوانی بڵێ لەبەرەوەی میسیتیانە بوو من وانە هەڵەم خەڵک واڵێ ئەرێ بوو گۆڵەکتان بۆ نەکرا ئم با پێ و نەیمانیشیتیانە بووە با نێمار هەتوتە ناوە دەقەی پ وەڵای برا حەکیمی هەتوتە ناوە من نەمبینی من نەمبینی نازانم ئەڵێ لە ئەگەی دەکردنی بارشا چاوی دەرەکەینە بابە نە بابە باسی چێلسی بکە میرە حاجی مستەفا تۆ جمهوری چێلسیت تۆ جمهوری چێلسی پێمان بڵێ چێلسیەکە و دڵێ پێی خۆشە چکم هاندرانی چێلسی بەەوە دڵیان خۆشە کە تیپەکەیان سەریعتر یاریەکە ئەچێتە پێشەوە منیش لەگەڵ ئەوەیەم لەگەڵ ئەوەیەم کە چێلسی ئەچێتە پێشەوە بەڵام ئەمڕۆ ئەوەندەی بینیم جێمێک بە کۆمپیوتەرەکە و بە تەلەڤیزۆنە کەسە یاریەکەی مانسیتی بوو ئەوەندەی بینیم تۆسێک هەستمە کرد وولفز هەلی گۆڵ ئاخاتە سەر چێلسی کێشە بۆ چێلسی دروستەکە لەبەرەوە یەک تۆس ئالەوە ئەگەر چاک بکە هین ئەوە ئای بینی ئالەوە تۆسێک خەلەقی هەبوو وایەوە نیە وایەوە نیە بێلینگهام دێت بۆ مەدرید وەڵا نازانم زۆر جاریەوە کوندێ یاری دەکات بەرامبەر بەین مامەچێنە پێشبینی بۆ کلاسیکۆ چییە پێشبینیم بەیانیانی کلاسیکۆتان باش ئەو کاتەوەرەوە پێشبینیم ئەو کاتەیە ئەرسنال توانای ڕکابەری هەیە لەم دەقەیە هەیەتی بەڵامی تر توانای ڕکابەری مانسیتی نیە تەواو کاکی جان باوەتان پێ بڵم نامێکمان بۆ باوەتان پێ بڵێم ئارسنال لیڤەرپوڵ و یانەکانی تر من پێم وایە ناگەنەوە بە مانسیتی بەس ئارسنال ئیتر لەو پێش و لەو منتیقایە بەڕاستی من وایە بینیم ئیتر نازانم بایەر لیڤەرکوزن بە چوار گۆڵی بێوەڵام
ئەلە بە لیڤەرکوزن بە چوار گۆڵی بێوەڵام بردیەوە بە ڕاینەری چابی ئەلۆنزۆ. پیرۆزە حاڵان دەرەکرێت لە پرێمەری کورە کاکە جیانشتانە زۆر بێمانە، ئەو قسانە فشەیە گوێ لێ مەگرن. وەز عین باپێ چۆنەوە نازانم. ئێستا فشار ئەکەوێتە سەر بەرسەلۆنا کامەڤینگە، ئێمە تەنها گرنگی بە خۆمان دەدەین، بەڵام زۆر باش دەبێت ڕکابەرەکەمان خاڵە دەست بدات. یانزە برنەوەی یەکسان بوون باشترین دەستپێک بە وەزی ڕیامەدی بەژای 120 ساڵی مێژێ ویانێ. واو ماش باخانە خ یەکەم یاری ئەلۆنسۆ بۆ ڕایەنەر لیڤەرکوزن چوار بەسفر شکستی بە شالکە هێنا. باشە کارڤاخال پێویستمان بەم سێخاڵە بوو تاکو فشارێک دەربخێنە سەر بەرشەلۆنا. زۆر باشە کارڤاخال. هەروەها ئێستا فشار ئەکەوێت سەر بەرشەلۆنا. ئەمە پرسیارەکە ئەمە ڤینگاڵە ئێمە تەنها گرنگی بە خۆمانین حیساب بۆ بەرشەلۆنە ناکەین. ئەف ئەڵێ ئێمە تەنها گرنگی بە خۆمان دەدەین، بەڵام باش دەبێت ڕکابەرەکەمان خاڵە دەست بدات. یعنی پێی خۆشە ئەڵێ بە خێر عەلا خێر. یانزە بردنەوە یەک یەکسان بوون باشترین دەستپێکی ڕیاڵ مەدرید بە دێشای 120 ساڵ. ئەهلەوە وەڵای براوە خەتەرە. لە شەش مانگی ڕابردوودا پاریس تەنها لە دوو یاریدا گۆڵی تۆمار نەکردووە، لە هەردوو یارەکەدا میسی یاری نەکردووە. ئێستا قسە بکەم، ئەڵێن کابرا بووە بەهینی میسی، جمهوری میسی. کاکە هیچ ناڵێم، هەر داتاکەتان بۆ خوێنمەوەتەوە. لە شەش مانگی ڕابردوودا پاریس دوو یاری گۆڵی تیان نەکردووە، لەو دوو یاریان میسی تیان نەبووە. دەکیاک من هیچ ناڵێم. ڕاموۆس سوورکرا بۆیە یەکسان بوو. محەممەد غەریب قسەکەی جوانە. ڤیدیۆی بکە بۆ کلاسیکۆ پەلەمان لێمەکە، پەلەمان لێمەکە، پەلەمان لێمەکە. کلاسیکۆ حەڤەی مانگ شانزەی مانگە و باڵۆندۆریش حەڤەی مانگە و بەڕاستی کارە عادل ڕاستەکە لە ڕیاڵ لەبێەوە هەلە دەست بدات. ئەو هەموو گۆڵت چی ئەی فەوتێنن؟ من سێرم لێت. بەڕاستی من سێرم لێ ئەو هەموو هەلی گۆڵە چی بوو فەوتانیان؟ سەنگەر گیراوە زۆرتان و جەماعەتی ڕیاڵ مەدرید، زۆرتان وتان بەرشەلۆنە وەکو ستۆری وایە 24 سەعات لە یەکەمی ئەمێنێتەوە. ئێستا خۆتان چوونەتە یەکەمی؟ وەزعەکە چۆنە؟ وەزعەکە چۆنە؟ ئەمشەو بخەون لە یەکەمی. کۆرتوا دێتەوە بۆ کلاسیکۆ بڵێ پاشا یاریە کات هەندرێن وەڵای ئەوە چین هاگەزانێ نازانم. لەوە ناچێ، لەوە ناچێ. کۆرتوا دێتەوە بۆ کلاسیکۆ بڵێ مانستی کاتی ئەن ئەتوانی جامی بێت چیڵێ ئەو چ زمانێ بوو. پێشبینی بۆ کلاسیکۆ ڕیاڵ چامپیۆنز لیگ دەباتەوە نازانم جارێ زۆر چەند. پێشبینی بۆ کلاسیکۆ پەلەمەکە فەرمان نەجم، فەرمان نەجم. بۆ باسی تۆتن هەم ناکەی لەگەڵ هاریکەین بەڵێن زم ناکۆ وەڵای کاک بەڵێن سێرم نەکرد، بەڵام تۆتن هەم باش بوو بردیەوە، باش بوو. دوێنێ پێشبینیەکم بۆ کرد بزانم وا بوو توخوا بزانم وا بوو، وتم ڕێژەی شەڵ زیاتر تۆ بلای ئیبرایت نەبێ بزانم وا بوو. بەیەک نقتە وتم برایتن ڕێژەی شەست یان زیاتر تۆپی لا بێ ڕەسا پەنجان و تۆپی لا بۆ برایتن. بەڵام هاریکەین گۆڵێکی کردو برایەوە. بەڕاستی کۆنتی لەژێر فشارە بوو. کەی ڕیاڵ ئەدۆڕێ نازانم، نازانم کەی ڕیاڵ ئەدۆڕێ. لازۆکۆیی ئەڵێ ئەڵێ فۆدن باسکە. بەڕاستی سوپەرە، بەڕاستی یاریزانە، وەڵای ئافەرم فۆدن. جووڵە و پاسات و شووت و هەموو شوێنەکە یاریەکە یاریزانی وا لەو جۆرە زۆر زۆر دەکرد. پراستی گواردیۆلا ئەوی دروست کردووە بیریشمان نەچێت جیاواز لە ساڵەکانی تر. گواردیۆلا لەم ساڵدا مناڵەکان زیاتر هێنێتە ناوە، مناڵەکان زیاتر هێنێتە ناوە. کاک دەروون بارام ئەڵێ باسی یاریەکەی بایەر بکە. وەڵای برای من بایەر وەکو ساڵانی تر نەبوو. نازانم بایەر ئەم ئاستەی چی ئاوایە یاری وا هەیە کە یاریەکە ئەڵێم تەواو بایەرگەڕایەوە. دوای سیرەکەم تەپ یاری دو ئەوە خاو بنەوە، خاو یانم یاریە خاو ببوونەوە. ئەو بارەم نابینی کە لە دوو یاری ڕابردو وابینی چوار گۆڵەکە و پێنج گۆڵەکە. هەستەکەی هەر لە چامپیۆنز لیگایە، بەس خۆتۆ ناکرێت لە چامپیۆنز لیگ بەس ئەوە بکەیت. وە نییە یعنی دۆرتمۆن هەلی گۆڵی لە بایەر زیاتر بوو، دۆرتمۆن باشتر بوو. بەڕاستی ڕاستە تۆ کارتی سوور و ئەوانە، بەڵام کوا کارتی سوور بەڕاستی یعنی نابێتەوە نییە.
ئەڵێ بە تاقی ئۆلمانی یاری بردەوە، وڵای برا وایە ئەگە مانستی وایە، ئەگەر مانستی وایە کاکە ڕۆدیگێر ڕۆدیگەر دیفعکاڵی یا ڕۆدریگۆ ئەتەمان ڕۆدیگەر دیفعکاڵێ، ڕۆدیگەریش باش بوو، کارڤاخال زۆر باش بوو، ئەلە با تاکی چەپ ئامار لە ئێمە و هەڵبژاردن لە ئێوە دەی. ئەمە چییە؟ ئامە شتمان بۆ هاو شتمان بۆ هات عیلاقمان نییە. خەڵکی وا هەیە جاری وایە کە داتایەک بڵاوکەیتەوانێ، ئەڵە کاکە جیانجا ئەوەش بڵێ ئەوە داتا قسە نییە، ئەزانی کۆمپیوتەر قسە ناکات. کاکە تۆ داتای بڵاوکەی تۆ پیلێک ئەو ئەو ماوەیە ئیسابە بوو، من نایڵم برا بۆچی بێلم داتا وایە بۆ نبووناڵێ ئەڵێ فڵانە یاریزان ئەوەندە گۆڵی بەکەلایە، ئاخر ئەوەش باسکە ئەو ئەو پێ سانتیمەتر باڵای لەو بەرزترە، منی لااقی باڵام چێ و حەقیقەتە تۆ. ئێستا ئەم داتای من پێشکەشی تویەکەم باش لایخە مەسەر شاشەکە. دوای مڵێ برام بۆ ئەووانە بۆ وایە بەڕاستی لە داتای قسانە نییە. جیاوازی هاڵاند و ئیمباپێ، هاڵاند 12 یاری 20 گۆڵ 3 ئاسیست، ئیمباپێ 12 یاری 11 گۆڵ 0 ئاسیست. ئیتر تۆ پێم مەڵێ بڵێ کاکە ئەوە لە خولی ئەوێ یاریەکە، ئەو لە خولی ئەوێ یاریەکە، ئەم لەگەڵ ئەوایە، ئەم لەگەڵ ئەو شتانە ناخوە کە داتایەک بڵاو بووە ئەو پتاکە بڵاوی ئەکاتەوە عیس یەکێک لە بەقوتترین شوێنەکان کە داتا بڵاوکاتەوە ماڵپەڕی ئۆپتایە، نایەت هینی بۆ بێنێتوانێت شەرحی لەگەڵان نیە داتا، شەرحی نییە. هاڵاند لە مۆرزە 20 گۆڵ، ئیتر هەمووی لەسەر خەتەکە کە دودی بودیەوە لە ناوەڕاستی ساحەوە لە یاوە پێی ئەڵێن 20 گۆڵ تەواو وایەوە نییە، وایە یاوان نیە چی ئەلێوانێ. ئەڵە باسی ڤیتینیا بکە ئەو بۆستە یەک باسیترم بیرکەوتەوە لە باسی ڤیتینیاە. لە باسی ڤیتینیا یەک شتی زۆر جدین بیرکەوتەوە، بەڕاستی ئەمڕۆ لە کاتی لایڤەکەیە لە کاتی سیرکردنی یارەکە شتێکم بیرکەوتەوە، یارەکەی مانسیتی پرسیارەکەی منەوەیە، حەقە دادگای نێودەوڵەتی، حەقە نەتەوەیە گرتووەکان، حەقە ئەمریکا و رووسیا و ئوکرانیا شەڕەکەیان ڕابگرن لێکۆڵینەوە، حەقە خەڵاتی نۆبل، حەقە ئۆپیک و ئەواپیک و ئۆپیک پلس، حەقە هەموو جیهان ناسا و ئەمانە هەموو ئیشەکانیان بۆستێنن لێکۆڵینەوەیەکی ورد بکەن لەوەی کانسیلۆ بۆچی لە مانچستەر سیتی ئەڵەی مارادۆنایە یاریەکە لە پرتوگال نازانێ شەقلەکنی خۆی بات، بۆچی لەوێ تەیارەیە لەوێ سەیارەشکاوێکی ژنیە. ئەم یاری زانانە حەقە سانتۆسی ڕاهێنەری پرتوگال بانکرێ دادگایی بکرێ بڵێ ئەم یاری زانانە بۆ لە بەردەستی تۆیان نازانن شەق لە تۆ بن، ئەم کانسیلۆی بۆ لە تاکی لە چەپە و لە ڕاستە گۆڵ دروستەکە ئەسیستەکە گۆڵە کات هەموو شتێکە کات بۆ لای تۆ وەوە ناکات. ئەم برناردۆ سیلڤایە ئەم هەموو شتاکە بۆچی ناکات؟ بۆ ناتوانی بەمسییانە هەر بە کانسیلۆ برناردۆ سیلڤا ڕۆبن دیاز بەمسییانە شتێ بکەی. بە تۆ دوو دیفاعی مانچستەر سیتیت هەیە، سانتۆسی ڕاهێنەری پرتوگال دوو دیفاعی هەیە، بەم دوو دیفاعە هیچ نەبێتوانی تۆزێک پاسات بکەی لە دواوە. برناردۆ سیلڤات هەیە توانی پاساتی پێ بکەی. ئەمانە ئەم لیاوە بینیتان لە بەرامبەر یۆڤانتۆس ئەمڕۆ، ئەمانە ئەم ڤیتینیاە، ئەمانە بۆ ناتوانن لە لای تۆ شتێ بکەن، حەقە لێکۆڵینەوە بکرێ. بەڕاستی حەقە پرتوگال لە ئێستاە ڕاهێنەرەکەی دوور بخاتەوە، لەبەرەوەی بۆ بەم ڕاهێنەرەوە بچێ بۆ کاسی عالەم هیچ بە هیچ ناکات دەبڕۆ دەی. ئەوە تا دابانە لە باسی ڤیتینیا بکە، باسم کرد ئەی باسی ڕیاز مەحرز بکە، هەڵکەوت ئەی ئیبراهیم ئەی کاکە جان ڕیاز مەحرز باش بوو، یاریەکی باشی کرد، کۆمەڵە گۆڵی باشی فەوتەن، بەڵام گرنگەوە بوو گۆڵی کرد. ناخۆشتیش لە دنیا قاوەی ساردە باو کەڕۆ. قاوەی سارد بەوە بەستوێتی ئەنچوتە قسێکە لەسەر هازارت خێرا تویتەر بزانی دەڵێت چی؟ بەڕاستی من یاری پێشوو
پێموتن وتم وتم میسی دانیشت لە بیرتانە پێموتن وتم دانیشت شتێک هەیە خۆی داوای کرد دوای ئەوەش هین قسەی کرد ڕاهێنەر قسێک ئەوە کەزان ڕاڵدر پۆتی دیست وات وا ئەمە چییە کەناڵی بەس 14 ساعتە لەمە پێش بڵاو توێ من لەکوێ بووم ئەمە هەواڵێک هەیە ئەڵێ کریستیانو ڕۆناڵدۆ یعنی چی ئەمە ئەم شتە چییە باشە چۆن ئەمە هەواڵە کەس باسی نەکردووە ئەمە ئەکاونتی هینیشە خۆ فەرمی توخوای دەقە لەگەڵ ما بن بۆستە ئەمە یعنی چی هەواڵێکی بەڕاستی لە بەیانی بڵاو بۆ بدەم بیستوتانیان نە سکای سپۆرت دایناوە لە کریستیانو ڕۆناڵدۆ بێهیوا بووە لە تینهاگ و لە تەمرین و لە تاکتیک و پلانەکانی تینهاگ یعنی کێشەکە لەگەڵ تینهاگایە من چەند ڕۆژە ئەپرسم و باسی یەکەم ئەڵێم کریستیانۆ جەوی تەواو نییە دیارە کێشەکە تینهاگە بەڕاستی بەڕاستی مانچستری ئەدی ئەلفۆنسۆ دەیڤس بۆ زانیاریتان هاندرانی بایەرن میونخ براوە بۆ نەخۆشخانە لەبەرەوەی کە نەوەکو تووشی شڵەقانی مێشک بووبێ بەڕاستی ئەمەشتا هەر بۆخە بەسەر شاشەکە نازانم ئێوە بیستوتانەیان نە بەڵام هەواڵەکان ئەڵێن ئەو تا سکای سپۆرت ئەڵێ کریستیانۆ ڕۆناڵدۆ بێ هیوایە لە تینهاگ و لە پلان و تاکتیکەکانی یعنی کێشەکە دیارەکە لەگەڵ ڕاهێنەرایە ئەوت ئەوە تا برام ئەوە تا کریستیان ڕۆناڵدۆ ئیز ریپۆرتیدلی دیسمەیت ئەت ئێریک تینهاگ ترینین ئەنتاکتیک تەواوە ئەڵێ راپۆرتەکان باس دەواکن کە کریستیان و ڕۆناڵدۆ بێ هیوا بووە لە تینهاگ و پلانەکانی سەیرە چۆلەکەش تەیرە بۆستە کوا بزانم هین چی بوو ئەنچیلۆتی ئەنچیلۆتی چی بوو ئەنچیلۆتی من نەبینی بۆ ئەوە ئاگرێن برادەگە ئەنچیلۆتی یەکتان بینی با خۆم بکەڕم بۆستە بابزانم ئەنچیلۆتی ئەڵێ چی ئەنچیلۆتی لەیتەست ئەن ئەتەوڵ هەفت چاند پێویست کاک ئەنچیلۆتی ئەڵێ هازارد بەم نزیکانە هەلی یاریکردنی پێدەین کەی پاییس بەهار وازیە ڕۆدیگۆز ناوە ستارتەر زۆری ئۆکەی ئەم هەواڵە تازانە بزانین چی تازە هەیە چی تازە ئۆکەی تا هیچ شتێک نییە لونین کلینشیتی بە ئەوازانین ئەنجۆ هیچ قسەکەی منەکە ئەڵێ بۆ ئەبوو زووتر گۆڵ بکەین ئەبوو گۆڵی زیاتر بکەین ئەنچیلۆتی بەڵام ئەنچیلۆتی بەڕاستی ئەوشە زانێ ئەوش زانێ بێ گۆڵی زیاتر بکەن بەڵام وەحال ئەڵێ بەم نزیک ئەڵێ بەم نزیک ئەڵێ هازارد هەلی زیاتری پێدەین بەجە ئەڵێ ڕێکار محەممەد ئەڵێ چیت هەیە بۆ ئەوانەی کە هەڵێن هاڵان گۆڵی پاکراوەکات وەڵا ئەعتیادیە خۆ کەس ڕێیە نەگرتون بە ئەوانی تیش گۆلی پاکراو کرد بۆ نمونە چێ هەیە با گۆلی پاکراوکە ئەوە ئینکاری شەکانمە ڤیددیوەکمان کرد وتمان کە هاڵاند لە ناو منتیقی سزای ئەجوڵێت زۆر بەوردی باسمان کرد ڤیددیوکە لە پێی جیاریگانی تڵان ببینێت باسی ئینگلتەرا کە ئینگلتەر یعنی پرێمەر لیگ مەبەست لە پرێمەر لیگا مەبەست لەوەیە کە لە پرێمەر لیگا ئەمڕۆ کۆمەڵە یاری بەهێزمان بینی پراسی لیسەر نازانم بۆ وەزعی وایە دەستی کردەوە بە دۆران دوای ئەوە یاریکی بردووە هەفتەی پێش و وڤز بەبێ ڕاهێنەرازان خۆ دەرکرا نیوکاسل پێنج کردووە لە برندفۆرد وەڵا برافەر وەڵای برا ئەتلەتی کۆمەدیش بردیوانێ ئەم یاریە هین گریزمان سەرەکی بوو دەقەی 65 دانیشت یۆڤی چاک دەبێت کاروان لوقمان وەڵای من دەستم لە یۆڤی شتووە من دەستم ڕۆناڵدۆ دەردی دەبێت دەرێ دەبێت تینهاگ گۆرانکاری کا بشقالە بەڕاستی ڕۆناڵدۆ لەوانەیە وایوت بێ بەڵام بەڕاستی ڕاهێنەر زەحمەتە جۆ بگرێت لەوانە
زحمت ڕاهێنەری گۆلە قسەی یاریزان بگرێ و ئەکانجی ڕۆدری ئاکی کە وەک سەربازی و مانستی وەڵی ڕاستەکەی وەڵی ڕاستەکەی مانسیتی ئەکانجی هەموو جارەکەیان و گواردیۆلا بەس یاریزانی گرانەکرێت ئەکانجی هێناوە یەکسەر لە مانسیتی ئەگەر لە بیرتان بێت کە ئەکانجی هێنا من وتم گواردیۆلا پێش حەدەسەکە نەوەکو دیفاعەکانی تووشی پێکان بێ ئەیئن کڕێ کریوێتی خۆی ئامادە کردووە کڕی ئەکانجی سەرەکەی لە مانستیوە چەند یاریەکە سەرەکیە ئەڵێ چەند ساڵێکە لەوێ بە پارێکی زۆریش نەیکڕیوە ئیتر ئەو قسەیە ئەو قسەی کۆتایی هەدا بە پارێکی زۆر نەیکڕی و باشترین یاریشەکە میێر تا دیفاعی ڕاست بوودامەوە بەس پێم بڵێ بۆ ڕقل لایەنەکانی ئەمانە دەبێتەوە وەڵی هێمن بەکر حەلاق کاک هێمن بەخوا ڕقمی نییە بەخوا بەس مشکلەکە لەوەیە فریان ناکەم کاک خۆ من چی بکەم ئەتوان متابعی یاریکەم بەخوا متابعی یاریەکەی بەیارم کرد چی بکەم باسی کیمیس بکە وەڵای کەم کیمیس تووشی پێکان بوو کاک ئەنەس تووشی کۆرۆنا بوو ئەم جارە زۆرم پێ ناخۆش بوو وتم وەکو زاری پێشکم زاری پێش و کیمیچ زۆر بە خراپی کۆرۆنای گرت کیمیزی چێبوو لەوانی کە لە ئەڵمانیا ڕەتی کە دۆ ڤاکسین وەرگێ زۆر بە خراپی گرتی دوای کە کۆرۆنای گرت وەزئی خراپ بوو وتی من هەڵە بووم ئەبوو ڤاکسین وەرگم دوای چاک بووەوە ڤاکسینی وەرگرت ئێستا لەم کاتای کە کۆرۆنای دووەمی گرت کێشەی نییە من دیعای بۆ ڤاکسین و نەڤاکسین ناکەم مەیکەن بە شەڕی زەوی تەختە و زەوی خڕەکە بەڵام ئەوە قسەی ئەو پیاوەیە ئینگلتەرا بە مندیا جارە زووە چیت هەیە بۆ کاسیمیرۆی سبەی وەڵای براسبەی کاسیمیرۆ سەرەکی نەبێ ناوێنێم یاریزانی ئەوروپالیك یاریزانەکە ئەوروپالیك ناوێنێم یاریزانەکەی ئەوروپالیك ئەلە کورە بەردێ لە ئاسمان بکەوێتە خوارەوە خەتای برۆنۆی یعنی تۆش پێ وایە من حەزەکەم یاریەک برۆنۆ یاری نەکات بەڕاستی بەڕاستی حەزەکەم یاریەک لە مانچ نا منێکێکم لەو نەفەرانەی کە حەزم لە تاقیکردنەوەیە حەزم لە گۆڕانکاریە حەزەکەم برۆنۆ یاریەک یاری نەکا بزانی کریستیانۆ چییەکە چکم ئەم یاریەی مۆبیلیاتی نیقۆسیا بەڕاستی ئەم یاری قوبرز باوان ناو بنین ئەم یاریە قوبرز کە هیند دانیشت برۆنۆ کریستیانۆ زۆر زیاترە جوڵە لەبەرەوە من لە دووشت تێناگەم لە مانچستەر یەکێ لەوانە ئەو مامەڵە زۆر زۆر تایبەتە لەگەڵ برۆنۆیاکەن ڕاستە برۆنۆ لە کاتێکە هاتە مانچستەر زۆر زۆر باش بوو یعنی لیڤڵی مانچستەری بەرز کردەوە گۆڵ و ئەسیست و کاریگەری زۆر زۆر هەبوو بەڵام مامەڵەیەکی تایبەتی لەگەڵ من حەزمە کرد مانچستەر بە 4-3-3 یاری بکە کاسیمیرۆ ئێرتیکاز بێت ناوی چیە هین کریستیان ئەریکسن وەسەتی لای چەپ بێ برۆنۆش وەسەتی لای ڕاست بێ وەکو مانچستەر سیتی مانچستەر سیتی ئەمە ڕۆدریە ئەمە ڕۆدریە باشە ئەمە برناردۆ سیلڤایە زۆرجار لای چەپ شتم بۆ ئەسەی دەکەم لەگەڵ دی بڕۆینە ئەم سیانە ئەو سێگۆشەیە پس ئەم 4-2-3-1 برۆنۆ لە دوای هجومەوەیە بەڕاستی حەزم لەوە نییە خاڵی هاوبەشی کریستیانۆ هاڵان چیە شتمان بۆ هاو شتمان بۆ هاو یوسوفا موکۆکۆ کۆرە من کاتێ ڤیدۆم لەسەر کرد خاڵە یوسوفا بیرم چ باسی کەم یوسوفا موکۆکۆ کاتێککە ڤیدۆم لەسەر کرد خەڵکی کاکامە چییە کردودە بە تەیارە ئەوە تا باوی نەماوە هەزانێ کابرا 15 ساڵ بۆ ئەویست ئەویست هەموو یاری هاتریکیان بۆ بکە یوسوفا موکۆکۆ داتامان بۆ هاو لە خاڵە موکۆکۆ یوسوفا موکۆکۆ تەمەن 70 ساڵ یوسوفا موکۆکۆی تەمەن 70 ساڵ بۆ بەلاوترین یاریزانی مێژووی دۆتمۆند یعنی دۆرتمۆند کە گۆڵ تۆمار کات ئەو ئاڕێکی نوقسانە واز لەوە بێنن یوسوفا موکۆکۆ لاوترین یاریزان لە ساڵی 1995 بتوانێت لە کلاسیکۆی بوندسلیگا گۆڵ تۆمار کات یعنی دەر کلاسیکە لاوترین یاریزان لە ساڵی 1995 لە گەوەڵای برا یوسوفا جاوا من کە وەختی خۆی ناسیم ناسی مەڵی نەچوە کە زانیم یاریزانێکی وا باشە و ناوی ڕخەم و داوانە وتر بەدوای ئەگەر ڕام کۆمەڵە ڤیدیۆی شتی لاوان ئەوانم دۆزیەوە سیم کە ئینستاگرامەکەی بۆ کاتە بۆی گەڕام ئینستاگرامەکە پەبلیک نەبوو هێشتا ئەبوو ئادەم بۆ بناردایە وەریە گرتی بووین ئەستا نازانم بەڕاستی ئینستاگرامەکەی چۆنە بیرم نەمەوە بەس ئادەم بۆ ناد وەری گرتم دوای ئەو کاتە ئاوا بوو کاتێ من موکۆکۆ بەناسی
بەزیتر سم بیل لە مزگەوتشت بڵاوەکات وکە برایکی مسلمانە کوڕێکی باشە یوسف بۆ ئەمانە ژاریەکە بەڵام ڕاهێنەری ئەڵمانیا لە جارێ زۆر مناڵە زەختی ناخەمە سەر بانگی ناکەم پس بۆ مۆندیال حەقە بیبات لە تویتەر قسەسە کریستیانۆ کرایەت کە سێ دیکە لە کوێ تویتەری کوێ تویتەر هەم ملیۆنە سەد ملیۆنینی هەیە بەشدار بوو هەیە کاکە من چوزانم من چوزانم یا ئەڵڵاه ئەوانە مۆزوع نیە کاکە تۆتنهام لە بارودۆخێکی ئینیشابوون کەسیش ئەمر اوکی مارکو رفیزان راد از ام لیو پلی لانی هیچ تیکی تازه نیست کریستیان والای برای من هیچ تیکی تازه نیست کریستیان رونالدو اما او دومیان کمبل خلق سه از کرده بلام بدا خوا اما چهارین پاشا بگره تو اما حزکین پاشا پاشا بیت بلام لیستای بخوا پاشا که جاران نیه ایتر که ابتو با پاشا که جاران اما رقمان لکریستیانو نیه خەڵکە لە ئێوە ڕقتان لێتی و دژی کریستیان ئەڵە تۆ نابێ قسەسە کریستیانۆ بکە یکاکە بۆ ئەی هاوار ئازادیە هەموو کەس ئێتۆنە بزگەم ڕوونی نامەی بۆ ڕۆنالدۆ ناردۆ دەڵێ بڕۆ بایرن یان چێلسی ئەگەر ئەوان نێنە پێشەوە تۆ بە زۆر کچەکەی خۆتەی بێکێگر نێوێ ئەوکۆ وایە ئەو قسەی ئەو قسەی واگێت ئەوە نیە خەڵاتی باڵۆندۆر حەڤەیمانە حەڤەیمانە باسی نەخۆشەکەی کورتوا بکە کورتوا نەخۆشی چی هەیە برام چاکە بێت ئەو ئیشەڵا کاسیمیرۆ لە ڕیال بمات و هەلی پێدەدا ئای شۆن بڵا برا کاسیمیرۆ سەر لە ڕیال مەدرید بۆە سەرێکی بوو سەرێکی بوو بەزیتە بڵێن چی حاڵی ئەنتەر چۆنە بێ لە کامپن و ئەوکو حاڵی هین وابێت ئۆلیڤەرکان لە دوایین دەقای بشەوە مۆدریچ چۆن بوو مۆدریچ شاز بوو لار و لەنجد مۆسیقایە بەستەیە گۆرانیە ئەدەی چی بووە کاکە هەموو ئەڵمانیا باز لەوی ناکەن باز لەو پێکانی هینەکەن ئەلفۆنسۆ دەیڤس بۆ هیوایی کە هیچی نەبێت بۆ هیوایی هیچی نەبێت ئەلفۆنسۆ دەیڤس بینوسە کۆمێنتەکە ئەڵێ کوندی و کریستیانسن بەرامبەر ڕیاڵ بایرن کوندی ئەگەری هەیە بەرامبەر بە ڕیاڵ بەس کریستیانسن نازانم بەڕاستی هاڵاند یاخۆت ئیمباپێ ئینتەر چۆن دەبێت لە کامپتۆ دیفاعی و مورتەدا دیفاعی مرتدەوەڵ ئەمڕۆ ئیچەلبی یاری کرد نازانمتر یاری داهاتوو کێ یاریەکات بەڵام دیفاعیەکەین ئیتر بە مرتدە گۆڵێکە بەش ئەڵێ هەز ناکەی ڤینیسۆس زۆر هەلەفوت ئەکێ برای من حەمە سلەیمانی وەڵای ڤینیسۆس تۆپێکی بردەناوە یای بە هوجومەکان ڕۆدریگۆ لێ یا چوامینی لێ یا مۆدریچ لێیانە نەچۆڵەکەوە ئیتر چی بکە ئەگەر میسی گەمەی کردە بە ئەنجامەکە وا دەبوو لەوانەیە کا شێعرەکەی مۆدریچ ئەوە شعری مۆدریچی من نییە ئەوە شعری هەردی شاعیرە ئەڵێ لار و لەنجد مۆسیقایە بەستەیە گۆرانیە ئەو بۆ لار و لەنجی مۆدریچە باسی پاریسکە یاریەکەی پاریسم نەبینی سەبارەت بە یاریەکانی فەڕێک لێینەوە بە یاریەکانە با تا حەق بڵین بازە شتێکەیەکە کە باسی بکەین چێلسی لە پرەمیەر لیگ دەست پێ بکەین ئەوانەیە چێلسی زۆر زۆر گرنگە کە ئەم هەنگاوە بەرەو پێشچوونانە ئەم بەردەوامی ئەم سەرکەوتنانە گرنگە ئیتر بەبێ فۆفانە تەشکیلەی گۆڕی بوو پۆلیسی جیاریە کرد بۆرخاتە ناوە گۆڵی کرد ئەمانە بۆ چێلسی زۆر مهمە مانچستەر سیتی بەبێ کێشە چوار گۆڵی کرد هەبوو چواریشیان فەوتان هالاند یەک گۆڵی کرد بەسە یەک گۆڵ بەسە پانزە گۆڵی هەیە لە ئێستا هێشتا لە مانگی دەیاین لەبەرەوە نیوکاسل پێنج گۆڵی کرد تۆتنهام بە گۆڵێکی هاری کەین بردیەوە گەڕایەوە سەرکەوتن لەم یاریەیە کۆنتی تەشکیلەکەی کرده بوو بە 3-5-2 لە ئینتەر میلان بە 3-5-2 یاریە کرد لە لالیگا ئەوەی کە ئەمڕۆ متابعەم کرد ریال مەدرید بە گۆڵێکی بێوەڵام لە خیتافی بردووە بۆ دووەم یاری لەسەر یەک ریال مەدرید گۆڵ زۆرە فەوتێنێ ریال مەدرید ئەو کێشەی هەیە ریال مەدرید
نابێ گۆڵ فوتێنێ بەڵام ئەوی گرنگ بوو لە دەرەوە کلینشیتی تۆمار کرد ئەوە گرنگ بوو کوڕۆی ئەو کۆمنتە ڕۆی بینێرەوە قینا کۆمنتەکە چی ببینێرەوە کۆمنتەکە ڕۆی وەڵح کۆمنتەکەم بە هەڵ ڕۆی هەمێڵە کورد و عومەر چییە ئەو هەموو یەکە چییە کورد و عومەر هەموو یەکە چییە ئینتەر میلان ئەدێکوە سیروان ئف ساڵی ئەلێ هەز ناکەی بینەرت کەم بە تۆ لە بەسەرەوەی دا ئاوازی لەسەر ڕۆناالدۆ من دانا بەس بەسەر ڕۆناالدۆ ئیشی من ئەوەیە حەقیقەتەکە بە تۆ بڵێم بۆی بڵێم چاو بکەرەوە بیبینە ئەگەر قسەیەکی ناحەقم کردووە وەرە با مناقەشەیکی وای یاوانە سەروان ئف ساڵی بۆ نمونە من دوای یارەکەی پرتوگال وتم کریستیانۆ خراپ یاریەکات خۆ من هاتمە دەرەوە ویدیۆم کرد بۆ بەیانی ڕۆژنامەکانی پرتوگالی ژوایان وت وا بوو یاوانە بوو دوای ئەوە خۆ تین هاک لە پرەمەر لیگ یاری پێ نەکرد من من ینی من ئەوەم کرد دووەمیان لە یاری ناوی چیە قۆبرس گۆڵی فەوتان ئێمە حەقەتەکە ب گۆڵ پێش ئەو پێم وتی ئاگاداری مایوتم کریستیانۆ ئاستی دامەزیوە من ئاگاداریەکە مایوتە دێ هەموو مناقەشەی هاندری کریستیانۆ لەگەڵ حەزەکەی وەرە پیجەکەیان کامێ هاندری کورد و عەرەب و فارس و ئینگلیز و هەمووی بێنن هەمووی یەک قسە بە من ئەڵێ ئەڵێ بۆ پار باسی میسید نەکرد من باسی کریستیانۆی ئێستا ئەکەم نایە بە من بڵێ بڵێ بەپێی ئەم داتاو زانیاریانە تۆ هەڵیت کریستیانۆ ئاستی خراپە یعنی ئەویش لەگەڵ منە هاوڕایە ئەویش لەگەڵ منایە کریستیانۆ من پێت ئەڵێم کێشەیەکی هەیە نازانم کێشەکەی چییە منیش نازانم دەرونیە ڕاهێنەرە تیپەکەی هەرشیەکە من ئیشی من نییە بزانم کێشەکەی چییە بەڵام کریستیانۆ یەک گۆڵی کردو لەم وەرزە بە پەنارتی ئاستی خۆڕاستەقینەی خۆی نییە بەڵام لە ڕابردووە خەڵک نیە وێرا بیرە کە من وتم دوای من ئەو لەوێ ئەو لەوێ ئەو لەوێ ئەو لەوێ ئەڵێ ئەڵێ وەڵا وتمان من دانی پێیانم ئەڵم کریستیانۆ ئاستی خۆی نییە ئیتر ئەگەر تۆ پێ دوایە ئەم ئاستەی کریستیانۆ بە یەک گۆڵەوە بە پەنارتی ئاستی ڕاستەقینەی خۆیتی تۆ ڕازگۆنیت لەگەڵ خۆتا ئیتر ئەمە حەقیقەتەکەیە من تۆ هەموو قسەی هەندرانی وەرە مناقەشەم لەگەڵەکە بڵێ وانییە باسی پاری میسی مەکە چکم من نامەوێ مەوزوعی مێسی بێن مە ناو مەوزوعی کریستیانۆ مناقەشەکە ئەگۆڕێ جوامم پێیە ئەزانم بڵێم چی بەڵام مناقەشەکە ئەگۆڕێ ئەگەر من بە تۆ بڵێم وەک وایە من بە تۆ بڵێم تۆ بچی تۆ ماڵەوە بچی تۆ ماڵەوە تۆ لە مەکتب دەرنەچیت باشە ئەم قسەی ئێوە وایە باوکە بانگ دەکات ئەڵێ وەرە حەمەی کوڕم تۆ بۆ دەرنەچیت تۆ بڵێ وەڵا بڕێ لەبەرەوەی کە ئەحمەوی ڕەفیقیشم دەرنەچووە ئەحمەوی ڕەفیقم پار دەرنەچوو منیش ئەم ساڵ دەرنەچوو ئەم قسەی ئێوە ئاوایە بە من بڵێ بڵێ وەڵایی برام ڕاست ناکەی کریستیانۆ ئەم ساڵ شەش هاتریکی کردووە ئەونە ئەسیستی هەیە ئەو نەیوەرددااتان بۆ بێنەکە بڵێ لەم یاریانەیە ئەوەندە پاسیان نیاوەتی ئەوەندە پێم بڵێ کریستیانۆ دەمراوەغی هەیە دە ئۆڤەریە چۆسۆبیا یعنی حەقەتەکە وایە وەنیە یاوان نیە من ڕاستەکەی خۆم ئەڵێ من چی بکەم ئەلە گریمان لە گواستنەوەی زیست بۆ کومنتە هایت کرا ئای بینی ئەو کومنتە زۆر پیاوانێ نەزانم ڕۆژ ئەلە گریمان لە گواستنەوەی زستانەیە کریستیانۆ ئەڕوا بچێتە کامیانە باشتر هیچ گومانی تیان نییە کە بچێتە ئەو یانانی کە هەلی گۆڵ دروستەکەن بەر میونخە چلسیە پس بە ڕای من چلسی زۆر زۆر باشە بۆ چلسی زۆر زۆر باشە بۆ بەرمون خیش باشە پەڵامیتر ئەمیانە ئەبێ میلانیش خراپ نیە میلان باشە میلان باشە ئەمە ئەو دووەمیان مەوزوعی ئەلە گەر سوارێت لە بەرچەند ڕۆژتا پێویستی بەم لیڤا دەبوو کورا سوارێت پێینم ئابرا باسی زانیار بە مەوزوعی پاری مێسی من پار قسەی خۆم لەسەر میسی کرد پێش ئەوەی لەسەر میسی و پاریس قسەم کرد حتا وەرزەکە تەواو بوو هاندەرانی میسی
قسەیان بە من و دووتیان چۆ لە بەرەوەیکە خۆیان عزراتیانە کرد ئەیان و پۆچەتین و سەقەتا پاری سانجەرمان خراپیاریەکات وێرانە قسەیان پێوت گاڵتەیان پێ کرد بەڵام قسەشیان بە منەوت ئەیان و تۆ بۆچی وتوتە پاریس خراپە لە بەرەوەی من پێش ئەوان وتم پێش ئەوان لە پێش یاریەکەی مانچستەر سیتی یعنی یاری چمپیۆنز لیگ یەک یاری کرده بوو هەڵانە بم یان دوان دانێ دوانی کرده بوو وتم دەستم هەڵبڕی وتم ئەم پاری سان جەرمانە میسیشی هێناوە بەڵام زۆر زۆر خراپە ئەم ساڵ هیچ ناکە بە هیچ تەمەن لیگ ئای قیاز نییە بووی قسەکەی منی ژوا دەرچوو بەڵام ئەمان هەر ئەیانوت نا چێنەروا لە بەری وتوتی پاریس خراپە خۆشی ئەڵێ پاریس خراپە بەس هەر من نابێ من بیڵێ نابێ خەڵکی ئێمە وابی دەکاتەوە یعنی کابرا ئەزانێ کوڕەکەی خۆی خوێڕیە لەگەڵ ڕێزمان مە قسەی لەگەڵ ڕێزما بۆیەوە خەڵک ئەزانێ کوڕەکەی خۆی خوێڕی و سەرسەریە بەڵام پێی ناخۆشە خەڵک پێی بڵێ ئەمە ئێمە هاندەری خۆمان ئەزانێ یاریزانەکە هان تیپەکەی خۆی خراپە بەڵام حەز ناکاشیکەرەوەی کورد وای پێ بڵێ تیپەکەی خۆی خراپە بێت چی کوڕەکاکە شیکەرەوەی کورد بابە تۆ تیپەکە خۆی خراپە شیکەرەوە چی بکا کریستیانۆ خۆی لەم وەرزەیە ئاسی دابازیوە من چی بکەم وەکو شیکەرەوە من چی بکەم وەکو شیکەرەوە کە پار پاریس هیچ وێران بوو من چی یعنی بە خەتای من چییە یەتە ناوێنەکەەوە تۆ ڕابێ وا ئیتر وایە ئیتر ئێمە مادەمەم ڕێگەیمان هەڵبژاردووە ئیعتیادیە مناقەشەشەوە من ئەمەوێ خەڵک بێ مناقەشە ڕاستەخۆ پێم لە بلەوەیە باسی سوورەکەی ڕامۆس کە وڵای ڕامۆس کاتێکی زەری ئیعتیادی وەرگن هاتە پێشەوە قسەیەکی بە حەکەم وت تەپ حەکەم زەری دووە میلیە ئەمە ئەو ئەڵێ تۆ بڵێ ڕیاڵ نوشتەی لێکرابێت خواوەسە ئەم برەتەر ئەم ئەمویەکانێ لێ مست ئەوە ئەو برادری کە هەر یەکێنەر ئەوە یەکەکە بلۆکە دەبڕۆ دێ بخۆ هەر یەک بنێرە دەبڕۆ دێ ڕیمووڤت بای دە مۆردرەیتە هەتا یەک بنێری تۆ کۆمنتەکە و ڕیمووڤە بڕۆ زۆر سپاس بۆ تەکنەلۆژیا ئەو پەنارتی نەبوو بۆ خیتافی باشە وازە پێکانەکانی بارسا بێنن لە ئێستادا بارسا لە چی نەقسە کاکە بەرشە نەقسی نییە بۆ پێتان وایە نەقسی هەیە خەڵک بۆ پیوایە بەرشەلۆنە خراپە باشترین دەستپێکی لالیگا لە ١٢٠ ساڵی ڕابردووە بۆ ڕیاڵ مەدرید بەرشەلۆنە لەگەڵ یایەتی ئیتر چی بکارەوە زیاتر لە مۆرزەیە یاری تەعادل بۆ لە لالیگا وایە وان نیە لە چمپیۆنز لیگ ڕاستە بە ئەنتەردۆ ڕاوە بەڵام ئیعتیادیە دیاری داهاتوو قەرە بۆ توانێ بکاتەوانێت ئەوەی کە کێشەی هەیە بۆ نمونەی ئۆڤانتۆسە ئێستا ئۆڤانتۆس لە گروپەکەشی سەر ناکەوێ سەر ناکەوێ من پێ دەڵێم باسی بۆزی بەرشۆنە بکە دوای ئەم یاریە خۆی دوای سێ یاری تۆ قیاس بۆ تیپەکە دوای چوار یاری چکم دوو یاری ماوە لەبەرەوە بەرشەلۆنە من پێم وایە هێشتا سەرکەوتن لە دەستی خۆیەتی ئەگەر ئەم دوو یاری کە ماوێتی بیباتەوە یاریەکەی باریش بدۆڕێنێ سەرەکە پێنج دوو لیڤەرپوڵی باتەوە بەڕاستە بیریەوەی نم نەبوو دە هیچ قەیناک باسی چابی ئەلۆنزۆ بکە وڵای برایەکەیم نەبینە نازانم بە قورئان نمبینی چیت هەیە بۆ ناپۆلی ئەمساڵ وڵای برام ناپۆلی باشترین یاری و جوانترین یاری ئەکات ئەڵێ ئەمساڵ هیچ یانێک نبینم وەرەبەرتاڵیجانێک بەشای سەنەزەم هەموو ئەستیان من نزیگری یاریەک باشن نێک بۆ سەت خراپێ ئەخر لە چ خولەکە کاک ئیبراهیم خورشید لە چوە لە چوە لە چ خولەکە لە پرەمەر لیگ چۆن ئاستی ماستی جێگیر نییە ئاستی ڕیاڵ جێگیر نییە بایەرن میونخ جێگیر نییە ئاستی ناپۆلی جێگیر نییە ئاستی ئارسنال جێگیر نییە وەنیە میلیتاو مووسا بوو لەو باوەڕیان نیم مێ باوەڕیانی ئەحمەد کوردە ئەمساڵ هیچ جیانێ کاکە جیان یەک سەعاتە لەسەر خەتم یەک سەعاتە لەسەر خەتم زۆر سپاسەکەم زۆر سپاسانەکەم بۆ کۆمنتەکان باسی کەین کە هەریکەین وڵای گۆڵەکەشیم نەبی نەک هەریارەکە بەداخەوە سبینێ ئەبتال بۆ سیتیە جارێ پەلەمەکە ئاکۆ ئەکرم پەلەمەکە سبینێ چی بکەین سبینێ یاری گرنگ نۆ ئەرسینال و لیڤەرپوڵ
ئیڤەرتن و مانچستەر عادەتەن وا سەعاتنۆیشە و پرێمەر لیگ نییە، بەڵام پرێمەر لیگ ئێوە سەرمان لێ تێپە. سەعات دەی شەویش بەرشلۆنە و سەلتاتیکۆ. چ ئێمە چی بکەین؟ ئەبێ لە جێمی دووەمی مانچستەرە دوو شاشەدانین، هەروەها لە خولی ئیتاڵی ناپۆلی و کرۆمونیۆزیمانێ و ڕۆماولی چیژمانێ مۆرینۆ تووڕێ. مۆرینۆ تووڕێ لە یونین برلین لەگەڵ شتوتگارت دیاری هەیە. ئەمە دووشەمەش لازم سێشەمە چمپیۆنز لیگمانەیە کاکە بیانێنن ئێستاە مۆدریچ بەیانی لایفەکەیتەوە بەیانی لایفەکەمەوە بەیانی لایفەکەمەوە سیاری بە قۆتمانەیە قسەی لەسەرەکەی کاکە گیان زۆر سپاسانەکەم کەبینەری لایفەکانمانن چاوتان ماچەکەین یانکە ڕیاڵمەدی شتێکی وایتیانە بوو کە سەرنجڕای ئەگەر لە ئاخر دەخای گۆڵی بکدایە ئەبوو بە مۆزوع بەس نەبوو بە مۆزوع لەبەرەوە ڕیاڵمەدیت گەڕایەوە یەکەمی ڕیزبندی لەولاوە ئەیسی میلان یۆڤانتۆسی دارکاری کرد دۆرتمۆن و بایەرن مونیخ یەکسان بوون هەروەها مانسیتی و هالەند بەردەوامن لە سەرکەوتنەکانیان خواتان لەگەڵ تا سبەینێ ماڵەوە